شرکتەکانی ناحیەی قەرەدەپە و دەوروبەری هەڕەشەی ئەنجامدانی خۆپیشاندانیان کرد ئەگەر نوری مالیکی سەرۆکوەزیرانی عێراق بەردەوام بێت لە دواخستنی ناردنی مووچەی فەرمانبەرانی هەرێم. سەرۆکی ئەنجومەنی ناحیەکەش دووپاتی دەکاتەوە بەشێکی زۆری مامۆستایان و فەرمانبەرانی سنوورەکە لەسەر میلاکی حکومەتی هەرێم دامەزراون و ئەگەر مووچەکانیان دوا بکەوێت ئەوە خۆپیشاندان ئەنجام دەدەن. بەرامبەر ڕاگرتن و نەناردنی مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان لەلایەن سەرۆکوەزیرانی عێراقەوە نیگەرانی پێکهاتەکانی سنووری پارێزگای دیالی لێ دەکەوێتەوە و ڕای دەگەن ئەگەر بێت و بەردەوامی بە ڕاگرتن و دواکەوتنی مووچەی فەرمانبەرانی هەرێم بدرێت ئەوە هەڵوێست وەردەگرن و ناڕەزایی و خۆپیشاندانی بەرفراوان ئەنجام دەدەن. ئێمە داوا لە ناحیەی قەرەتەپە دەکەین و ناحیەی جەبارە حکومەتی مالیکی ئەم حەسارە خستە سەر کوردستان. داوا کەم قبول نەکەین بۆ پیشاندانی ئەنجام بدەین لەبەر ئەوەی کە مالیکی دژایەتیمانەکە ڕزای خۆماندەرە بریمان لەسەر ئەوەی کە حکومەتی مرکزی بوجە بۆ موظفەکان نانێریە و دیارە خەڵکی بەتەمایە ئەم لەو ڕۆژانەیە مەساهەریەک دروست بکەن لە ناحیەکە و ئێمەش داوایان لێمان کرد ئێمەش موافقەمان کرد لەسەر ئەوە کە مەساهەریەک دروست بکرێ لەبەر ئەوەی ئەو بوجە بنێرێ بۆ کوردستان. وەک وڵاتیان باسی لێەوە دەکەن ڕاگردنی مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان جگە لەوەی کە زیان بە ئابووری هەرێمی کوردستان دەگەیەنێت لە هەمان کاتیشدا ناوچەکانی ئەوان زیانێکی زۆری پێدەکات بەهۆی ئەوەی کە ژمارەیەکی زۆر پرۆژەی خزمەتگوزاری لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە لە ئێستادا لە ناوچەکانی سنووری پارێزگای دیالە لە باری جێبەجێکردندایە. بەغداد سری شەی کردن پاراسن کێسە حەقم بەغدادتان ئۆلمەز کێسۆزن بەغدا ئەوێ پارەی فەرمانبەران و مامۆستایانی هەرێمی کوردستان نەنێرێت چونکە دواکەوتن و نەناردنی مووچە لەلایەن بەغداوە کێشەی گەورەی بۆ هاوڵاتیان دروست کردووە. دیارە ئەمەش هۆکارێکی سیاسی لە پشتۆیە کە سەرۆکوەزیرانی عێراق لە پێناو بەرژەوەندی خۆی کار بکاتە سەر ئابووری هەرێمی کوردستان. کورد عەرەب تورکمان شیعە سونە هیچ جیاوازێکی نییە و ئەو مامۆستانەش واتەعین بوونە لەم منتەقە مامۆسایەکی زۆری زۆری لە برایانی عەرەب و تورکمانن کە وەختی تەعین بوون و بێ ئەوەی پرسیاری لێ بکەن تۆ چیت ئایا بەس ئەوە نەپرسیار نیە کە تۆ خەریجیت بەڵێ مەکتەبە تەواو کردیە بەڵێ خەڵکی منتەقەی بەڵێ تەعین بوو بێ ئەوەی پارەی فرسی سەرف کات. ئێمە بەنسبە ئێمەوە کە ئەم مووچە تاخیرەوێ دا یعنی دواکەوێ تەمەن زەرەرێکی ئابووری هەیە زەرەری داوە لە مامۆستا زەرەری داوە لە مۆزەفین بسوورە عامە زەرەری داوە لە بازار. ئەگەرچی نەناردن و دواکەوتنی مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان لەلایەن حکومەتی عێراقەوە زیان بە فەرمانبەران و هاوڵاتیان و ئابووری هەرێمی کوردستان دەگەیەنێت لە هەمان کاتیشدا بەشێکی زۆریشدا هاوڵاتیانی ناوچە کوردستانەکانی دەرەوەی ئیداریی هەرێمی کوردستان زەرەرمەند دەبن چونکە بەشێکی زۆریان وەکو مامۆستا و فەرمانبەر لەسەر میلاکی حکومەتی هەرێمی کوردستان وەک خزمەتێک بۆ ئەو ناوچە کێشە لەسەرانە لە ئێستادا دامەزراون. دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک، سنووری پارێزگای دیالە.